ئایا کورد لەناو کام لە پڕۆژەدا ئەبیندرێ؟ دەڵێ ئێمە تەنسیقمان لەگەڵ کوردەکان بوو، کوردەکانمان بە گژ وەدەنان. یانی بە جۆرێک لە جۆرەکان لەناو ئەو پڕۆژە ئیسرائیلیە کراوەتەوە. ئێوە ئاگاتان لێیە کە مەلا مسا دەیەوێت کوردستان جیا کاتەوە. لەناو پڕۆژە و بەرنامەی ئیسرائیلی کورد وەکوو نەتەوە وجوودی نییە؟ کورد هەر وەکوو وەرەقەیەکی سیاسی بەکار هاتووە. چ پەیوەندییەک لە نێوان فەڵەستین و کوردستان هەیە؟ کورد بەداخەوە تا ئێستاکە لە بازنەی عاتیفە دەرنەچووە. سوچەکە بۆ سەرکردایەتی کورد ئەگەڕێتەوە یاخود نەسیجی کوردی وایە خۆش باوەڕە؟ بەڵام ئێستا ئێمە هەر هەموومان بووینە کۆیلە. بەڕێزان سڵاوتان لێبێت. دیارە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست یەکێکە لەو ناوچە گەرم و گوڕانەی کە زۆرترین کێشە و ململانێی سیاسی تێدایە ئەویش بەهۆی پێکهاتە جۆرە جۆرەکان، پێکهاتە نەتەوەییەکان، هەروەها با بڵێین پێکهاتەی جوگرافی یاخود ئەتوانین بڵێین چەند پێکهاتەیەکی تر کە جۆرێک لە جیاوازی دروست کردووە، ئەم جیاوازیەش وای کردووە کە ململانێ و شەڕ بە شێوەیەکی گشتی لە ناوچەکە بەردەوامی هەبێت. ئێستا ناوچەکە بەهۆی شەڕی نێوان ئیسرائیل و ئێران لە گەرمترین ساتیدایە، وەک خۆمان ئەبینین ماوەی نزیکەی هەفتەیەکە مووشەکبارانی یەکتری ئەکەن، دۆخەکەیان بەرەو ئاقارێک بردووە کە ئەتوانین بڵێین ئێستا ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە گەرمترین ساتیدایە. دەمانەوێت لێرە پرسیاری ئەوە بکەین کە کورد وەکو نەتەوەیەکی سەرەکی لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە دابەشی چەند پارچەیەک بووە، لە کوێی ئەو ململانێ و ئەو کێشە و گرفتانەدان کە ئێستا لە ناوچەکە ئەگوزەرێ؟ بۆ ئەم مەبەستە بە پێویستمان زانی میوانداری بەڕێز پرۆفیسۆر دکتۆر کەمال سەعدی بکەین بۆ بەرنامەکەمان بۆ ئەوەی ڕا و بۆچوونی بزانین لە لەسەر ئەو دۆخەی کە ئێستا لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەدی ئەکرێ. کاک دکتۆر بەخێر بێی. خۆش بن، سوپاستان دەکەم. زۆر سوپاس. دۆخەکە چۆن ئەبینی ئێستا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی؟ سەرەتا سوپاستان دەکەم بۆ بانگهێشتکردنە کە دەرفەتێکتان دا بۆ ئێمە گوزارش بکەین لەو گۆڕانکاریانەی کە ئێستا لە ناوچەکەدا ڕوودەدەن. لە ڕاستیدا ئێستا ئەوەی دەگوزەرێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تێکڕا لەسەر وەکو لەسەر بورکانێک بێتن گڕی گرتووە. هەڵبەتە ئەم گۆڕانکاریانەی کە ئێستاکە ڕوو دەدەن لە ناوچەکەدا گۆڕانکاریەکی کتوپڕ و هەنووکەیی نین، بەڵکو لە مێژە بەرنامە بۆ داڕێژراون و ساڵانێکی زۆرە وڵاتانی غەرب بە تایبەتی ئەمریکا و ئیسرائیل ئیشیان لەسەر کردووە بۆ ئەوەی گۆڕانکاریەک لە جوغرافیای ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەروەها پێکهات نەسیجی وڵاتانی ئەندام لە کۆمکاری عەربی وانە بکەن بە مەبەستی ئەوەی کە پێگەی ئیسرائیل لە ناوچەکەدا بەهێز بکەن و بەرژەوەندەکانی ئەمریکا و ئیسرائیلی زیاتر پارێزراو و گەرنتی بکەن. ئیتر ئەوەیە ئەو گۆڕانکاریانە کە دەبین بەو شێوەیە. زۆر باشە، وەکو کورد یعنی لە کوێی ئەو کێشە و ململانێدایە؟ کورد وەکو ئەوەی کە نەتەوەیەکی سەرەکیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، بەڵام دابەش کراوە، یانی بە پێی ئەمری واقعێک دابەش کراوە، ئایا کورد لە ناو کام لە پڕۆژەدا ئەبیندرێ؟ لە حەقیقەتدا هەر کورد نییە. ئەو پڕۆژەیە لە بنەڕەتدا پشت بەوە دەبەستێ بە ئەو فرە نەتەوەیی و فرە ئاینی و فرە مەزهەبی و فرە تایفی و فرە پێکهاتەیی لە ناو وڵاتانی ئەندام لە کۆمکاری عەرەبی یان وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هەیە پشتی بەوە بەستووە. بۆیە لە سەرەتادا هەستاوە ئیشیان لەسەر ئەوە کردووە کە بتوان شتێکی وا بکەن ئەو کەمە نەتەوایەتیەکان و پێکهاتەکان و ئاینە جیاجیاکان و ئەوانەش وا لێ بکەن بە ناوی مافی چارێ خۆنووسین و شتیوا بتوانن قەوارەیەکی سیاسی لە ناو چوارچێوەی هەر ئەو وڵاتەنەی کە هەنە بۆیان دروست بکرێ بۆیان دروست بکرێ. هەر لە هەمان کاتیشدا مەبەست سەرەکی ئەوە بۆ کە بشکرێنە فشار لەسەر دەسەڵاتی ناوەندی ئەو وڵاتانەدا، ئەو زۆرینەیەی کە وڵاتەکە بەڕێوە دەبا. یعنی دوو ئامانجە بووە، یەکەم بەخشینی هەندێک لە ماف و ئازادیەکان بەو کەمە نەتەوایەتی و فرە ئاینی و فرە دینی و ئەوانانە و لە هەمان کاتیشدا بەکاریان بێنن وەکو وەرەقەیەکی فشار بەسەر ئەو زۆرینەیەی کە چ لە ئێستا و چ لە داهاتوودا دەسەڵات دەگرێتە دەست. واتە وەکو یاری پەتپەتێنە شلکەوتونکە بۆ ڕاگرتنی بەڵانس لە پێناوی بەهێزکردنی پێگەی وڵاتی ئیسرائیل کە جوغرافیەن زۆر زۆر بچووکە قوارەی ئەو مۆقعی جوغرافیەکەی لە چاو وڵاتانە و لە ڕووی. دانیشتوانیشەوە ژمارەکەی هەر کەمە بۆ ئەوەی پێگەکەی لە ڕووی مەعنەویەوە لە ڕووی هێزەوە بەهێز بکەن ئیتر ئامانج لە ئەو گۆڕانکاریانە ئەوەیە کورد جاکە کورد دەمێنێتە کورد بە تەنها مەبەست نییە لێرەدا خۆمان دەزانین لە مسریش قبتیەکان هەنە و ئەوانی تریش هەنە لە لیبیا عینەشت لە هەموو هەر وڵاتێک بگرێ کۆمەڵێک پێکاتەی جیاجیا هەیە. بەڵام کاک دکتۆر یانی پەیوەندی کورد و ئیسرائیل لە شێستەکانەوە باس دەکرێ ئایا ینی لەناو پرۆژەی ئیسرائیلی کە ئێستا با بڵێن دەیەوێ لەناو پرۆژەی ڕۆژهەڵاتێکی نوێ جێبەجێی بکا ئایا جێی کورد ینی بە جۆرێک لە جۆرەکان لەناو ئەو پرۆژە ئیسرائیلیە کراوەتەوە یاخود چیە ینی چۆن ئەگەر جەنابت پرۆژەکەت خوێندێتەوە؟ سپاس بۆ پرسیارە زۆر لە جێ خۆیەتی بەنسبەت کورد لەو پرۆژەیەدا دەبێ ئێمە بگەڕێنەوە بۆ باگراوندی مێژووی بگەڕێنەوە خە بە تایبەتی بۆ سەتای ئەوەی کە ئێمە پێی دەڵێن شۆڕشی ئەیلولو یان پێش شۆڕشی ئەیلولوانە لە شێستەکانەوە لە دەستپێکی دروستبوونی پەیوەندی لە نێوانی دەسەڵاتی سیاسی کوردی و هەروەها مۆسادی ئیسرائیلی. شلۆمۆن ئەکدیمۆن لەوێندەرێ لە شوێنێک باس دەکا دەڵێ ئێمە هەڵساین پەیوەندیمان لەگەڵ ئەوە دروست کرد دەڵێ پەیوەندی سیاسیمان دروست کرد لەگەڵ مەلا مستەفا کە زعیبی شۆڕش بوو لە باکووری عێراق تەبعەن ئەو لەوێ وا دەڵێ دەڵێ دروستمان کرد تەبعەن لەسەر پێشنیاری کامەران بەدرخان و ئەوانە بووە کە مامۆستا بووە لە جامیعەی پاریس وانە دواتر و بە تەوجیهی شاهینشای ئێرانیش دەرێ مەبەستەکە ئەوە بوو کە عێراق وا لێ بکەین نەتوانێتن بە هەموو هێزیەوە ڕوبڕووی ئێمە بێتەوە لەگەڵ وڵاتە عەرەبیەکان خۆ دەزانی چەند شەڕێک لە پاش دروستبوونی قەوارەی ئیسرائیلی پاش دروستبوونی دەوڵەتیان لە ساڵی 48 چەند جارێک شەڕ ڕوویدا شەڕی تشرین و نازانم چی و ئەوانە دایمەن عێراق بەشێک بوو لەو شەڕانە جا دەڵێ بۆ ئەوەی ئێمە وەی لێ بکەین عێراق لاواز بێ خەریکی خۆی بێ نەتوانێ بەشدار بکە یان کە بەشداریش بکە بە کامل هێزی و بەشدار نەکا دەڵێ ئێمە تەنسیقمان لەگەڵ کوردەکان بوو کوردەکانمان بە گژ وەدەنان تەنانەت حەتا باس دەکات نایشارێتەوە دەڵێ جارێکیان ئێمە وازم لە شەڕی تشرینە باس دەکات دەڵێ داوامان لە بارزانی کرد گوتمان جەیشی عراقی مەشغول بکە لێی بدا هەتا لەگەڵ ڕوبەڕووبوونەوە بۆ مەترسیانەی لە ناو هەیە نەتوانێ لە هی دەرەوە بەشداری بکاتن دەڵێ دەڵێ ئەویش هەندێک بەشداری کرد بە قسەیەمە بەڵام بەشداریەکانی لاواز بوو گلەیمان هەبوو دەمانگوت تۆ وەکو پێویست ئەو دەورەت نەدیوە ئەوە یەک دوو قەزم لە وەرەقەکەیە ئایا کورد چ وەرەقەیەکە محەلی چیە لەوێ؟ باسی ئەوە دەکات دەڵێ لە ناوەڕاستی شێستەکان دەڵێ خەبەرمان لۆ هات لە ڕێگەی ئەو مەندوبەی کە هەمان بوو دەیگوت دائیمەن مەندوبێکمان هەبوو نوێنەرێک لەگەڵ مەلا مستەفا لە شۆڕش دەڵێ خەبەری لۆ ناردین دەڵێ ئەوە ئاگاتان لێیە کە مەلا مستەفا دەیەوێت کوردستان جیاکاتەوە لە عێراق دەڵێ ئێمەش کە دراسەی مەوزوعمان کرد تەمەشا دەکەین هیچ ئیعازێک لە ئیسرائیل دەرنەچووە بۆ ئەوەی کە پشتگیری هەنگاوێکی لەو بابەتە بکە دەڵێ یەکسەر خەبەرمان نارد گوتمان نەکەی شتی وا بکەی ئینفیسال نییە جا لێرەدا مەبەستەکە لێرەدا چییە مەبەستەکە لێرەدا ئەوەیە کە لە کۆنەوە لە سەتای دەستپێکردنی علااقاتەکە کورد هەر وەکو وەرەقەیەکی سیاسی بەکارهاتووە ئامانجەکە ئەوە نەبووە کە کورد ببێتە خاوەن قوارەی خۆی و دەوڵەتی هەبێ تەنانەت کاتێک کە ڕیفراندۆمیش کرا هەمومان لە بیرمانە ئیسرائیلیش وەکو هەموو وڵاتەکانی تر وەکو تورکیا ئەوانە بەرهەڵستی پرۆژەی ڕیفراندۆمی کرد تەیدی نەکرد تەنانەت حتا جۆرج بۆشی باوک کە من دەڵێم ئیسرائیل یانی ئەمریکا لەبەرەوەی وەکو سەربازگەیەکی ئەمریکایە و ئەدەواتێکە بەدەست ئەمریکایە یعنی ستراتیجیەکە عمقی لە ناو ئەمریکایە نەک لە ئیسرائیل لە BBC کاتێک کەوا دوای ساڵی 90 و دوای گرتنی کوێت کە تووشی پێکدادان بوون لەگەڵ عێراق بە ساروخ و ئەوانە عێراقی لاواز کرد تەنانەت حتا ئینتیفازە کرا لەسەرەوە بۆ خوارەوە هەمووی لە جۆرج بۆشی باوکیان پرسی و گوتیان کورد لە ستراتێجی ئێنگۆ چی دەگەێنێ وەڵامی داوە بە حرفی واحد گوتی تەنها و تەنها وەرەقەیەکی سیاسیە کەواتە لێرەدا من گومانم هەیە کە ئامانج لە ئەو هاوپەیمانیەی لە نێوانی کورد و ئیسرائیل هەبێ دروستکردنی دەوڵەتێک بۆ کورد بیان سەر بەخۆی بێ نەکەرەوە تەبعەن من بە دیکۆمێنت قسە دەکەم نەک لە خۆوە شتێک دیکۆمێنت نەبێ پشتی پێ نابەستم تەسەور دەکەی حتا بۆ ڕوخانی سەدام حوسێن کە پشت بە کورد بەسترا. چونکە گەر کورد بەشدار نەبا لەو پڕۆژەیە لەوانەیە بە ئاسانی ڕژێمی عێراق نەدەگۆڕا. تەسەور دەکەی هەتا ساڵی 2017 پارتی و یەکێتی کە دوو حزبی زلهێزن هاوپەیمانی ئەمریکا بوون ناویان لە ناوی لیستی تیرۆر بوو لە ناو ئەمریکا بە بڕیاری کۆنگرێسی ئەمریکی ئەوانە بە دوو حزبی تیرۆرستی ناسرابوون وەکو قاعیدە و وەکو هەر حزبێکی تیرۆرستی لە دنیادا. لە 2017 ئینجا بە پێداگیری کاک مەسعود بارزانی پاش ئەوەی کە زانی کورد هاوپەیمانە و کەچی بە تیرۆرست ناسێندراوە ئیشی لەسەر کرد تاوەکو دەرهات سەبەبی ڕەیسیش چی بوو؟ ئەو مەسدەرەی کە ئەمن لێم وەرگرت بارزانیەک بوو با بڵێین باحسێک بوو کە چوو لە ئەمریکا دراسی کرد لای من شتەکانی هەموو هێنا باسی کرد پیشانی دام لەسەر ئەوە بوو لە یاسایەکە پشت بەوە بەستراوە لەبەر ئەوانە ئەوانەی بەرهەڵستی حکوومەتی خۆیان کردووە تیرۆرستن کەواتە ئەمریکا مجرد وەکو وەرەقە تعامل لەگەڵ ئەو هێزانە دەکا یعنی تۆ گەر ڕووبەڕووی حکوومەتی خۆت بیەوە لەسەر حەقیش بی تۆ بە پێی قانونی ئەمریکی بە تیرۆرست دادەندرێ. کەواتە بە پێی بۆچوونەکانی جەنابت لەو پرۆژەی کە ئیسرائیل هەیەتی بە هاوکاری ئەمریکاوەی پرۆژەی ڕۆژهەڵاتی نوێ یانی وجودی گرنگیدان بە کورد وەکو نەتەوەیەک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە یان نا؟ بەڕای من تەنها بۆ وەکو ئامرازێک گرنگی پێدەدرێ ئامرازێک بەکار بهێندرێ وەکو وەرەقەی فشار دژی ئەو دەسەڵاتانەی کە چ لە عێراق یان لە وڵاتانی دەوروبەر هەبێ لە پێناوی بەدیهێنانی ئامانجەکانی وڵاتانی ڕۆژاوە بە تایبەتی ئەمریکا و ئیسرائیل بەڵام وەکو دەوڵەت من لێت نەشارمەوە تا ماوەیەک پێش ئێستاش هەر لەو باوەڕدا بووم کەەوە لە ئەجندای ئیسرائیل و ئەمریکا ئێمە بەرەو دەوڵەت بڕۆین کوردستانی گەورە بڕۆین بەڵام پاش ئەوەی کە سووریا هەر بە دەستێوەردانی ئیسرائیل و تورکیا و گڵۆپی سەوزی ئەمریکا ڕژێمی بەشار ئەسەد گۆڕا لۆم بە دەرکەوت کە تەمەشا دەکەم ئەوانە باز لە یەک پارچەی خاچی سووریا دەکەن و هیچ شتێکیان پێ نیە بۆ ئەوە کەچی ئێمە خەونمان ئەوە بوو کە کوردستانی گەورە دروست بێ و سنوورەکەی لەسەر دەریای سپی بێ لە مینای ئەسکەندەرۆنە بێ کەچی وا دەرنەچوو. بەس خۆی کاک دکتۆر ئێستا لێرە لە هەرێمی کوردستانیش ئەمرێکی واقع هەیە لە دوای 91 کە سیستەمی فیدرالی لە عێراق جێبەجێ ئەکرێ و هەرێمی کوردستان هەیە یعنی ئێرەش سەر بەخۆی خۆی ڕانەگەیاندە ینی ئایا ئەو شتانە دەلالەت لەوەی ئەکەن کە باسی ڕۆژئاوای کوردستان یاخود سووریا ئەەکەی لەو گۆڕانکاریانەی کە بەو دوایە ڕوویدا ئایا ئەوە ینی ئەبتە شتەکی باوەڕ پێکراو کە بڵین لە ناو پرۆژە و بەرنامەی ئیسرائیلی کورد وەکو نەتەوە وجودی نییە؟ کورد وەکو نەتەوە وجودی هەیە ئەوە نییە کە ئیسرائیل ناسنامەی نەتەواتیمان پێ بەخشێ ئێمە نەتەوەینە لە دێرزەمانەوە پێشەوە ئیسرائیل هەبێ و پێشەوەی عەرەبیش هەبێ کورد هەروە هەر هەبووە وەکو نەتەوە هەیە و ناکرێ ئەمە مەسەلەکە جیایە بەس لە ڕووی ئەوە ئایا ئیستحقاقی سیاسی تا چەندمان پێ ڕەوا دەبینن لێرەدا ئەوەکە دەگۆڕێتن لێرەدا هاوکێشەکە دەگۆڕێ یعنی تەمەشا دەکەینێ ئیسرائیل وا پێدەچێ مەبەستی ئەوە بێتن ئێمە هەر تەنها وەکو وەرەقەی فشار بەکاربهێنێ تەنانەت حتا کە ڕیفراندۆمیش کرا خۆ زۆرینەی خەڵکی کوردستان دەنگی بۆ سەربەخۆی کوردستاندا بەڵام ئیسرائیل پشتگیری نەکردین جا لێرەدا مەناحیم بێگن مەقولەیەکی جوانی هەیە سەبارەت بە مەسلەی سەربەخۆیی و دروستکردنی دەوڵەت ئێمە هەمومان دەزانین وعدی بەلفۆر هەبووە نیە وعدی بەلفۆر ئێمە هەمومان دەزای زۆر کەس ئێمە لە هەتا گەورەش بووی وڵات هەم لەو ساڵانی دوای هەتا مزەکەراتەکەی واتە بیرەوەریەکانی مناحیم بێغیم نەخین و هەروام دەزانی بەریتانیا دەوڵەتی بۆ ئیسرائیل دروست کرد بە پێی ئەو وعدی بەلفۆر کە سەرچاوەکەی دەگەڕێتەوە بۆ ئینگلیزەکان بۆ بەریتانیەکە بەڵام کە چی وانە مەناحیم بێغن دەڵێ پێش هەموو وڵاتەکان بەریتانیا دژایەتی کردین گوتی نابێ ئێوە ببنە دەوڵەت بەڵام گوتی ئێمە خۆمان خاوە ئیرادە بووین پێمان داگرت و خۆمان قوربانیماندا بۆ ئەوەی کەوا دەوڵەت دروست کەین یعنی بە دەرکەوت ڕاستە وعدی بەلفۆر هەبوو بەڵام بەریتانیاش زۆر جددی نەبوو لە وعدەی نەیدەویست جێبەجێ بکرێت کەواتە لێرە مەبەستم چییە مەبەستەکەم لێرە ئەوەیە کە دەبێت کورد بۆ خۆی ئیراد خاوەن ئیرادە بێ نابێ ئێمە تەمەشای دەوی ئیسرائیل یان ئەمریکا بکەین ئایا ئەوان ڕازین ئێمە بڕیار بدەین ببینە دەوڵەت یان نا؟ دەبێ ئێمە خۆمان بڕیار بدەین قەوارەیەکی سیاسی بۆ خۆمان دروست کەین. دەنا وەکو قەوارەی فەڵستینمان لێ دێ. فەڵستینیش فەرموو ئەو قوربانی داوە چاوەڕێ دەکا ئەوان بڕیار بدەن. دانی پێدا بنێن و هەتا خۆی وەکو دەوڵەت ڕابگەیەنێ. باش کاک دکتۆر باسی فەڵەستینت کرد یان ئێمە لە 80 و نەوەتەکانیشەوەمان گوێ لێ ئەبوو قسەیەک بوو ئەیوت هەت کەی دەوڵەتی کوردی دروست بوو ئەو کاتە دەوڵەتی فەڵەستینی دروستە بیتن ئەو بەیەکە بەستنەوە ئەگەر قسەی نافەرمیش بی لە چیەوە سەرچاوەی گرتووە چ پەیوەندیەک لە نێوان فەڵەستین و کوردستان هەیە؟ بەخوا ئەوە بەخۆی دوو لێکدانەوەی هەیە لێکدانەوەیەک لەبەرەوە ئێمە لە زوڵم. پێت وایە ڕاستە ئەوە؟ نا پێم ڕاست نییە ئەوە شتێکی عاتفیە ئەو لێکدانەوەیە لەوانەیە ئەو کاتە دوو جەمسەر حکومی دنیای دەکرد جەمسەری شەرقی و غەربی غەرب بە قیادەی ئەمریکا و شەرقی بە قیادەی ئیتحاد سۆڤێتی با بڵێین ئەگەر بێت و مەسەلەن ئەگەر بێت و ئیتحاد سۆڤێتی پێداگیری بکە کە فلستین بکرێتە دەوڵەت بەرامبەر ئەوەش ئەمریکا کە دۆستی نزیکی کوردە و بڕیار دەدا کوردیش بەرامبەر ئەوە بکرێت تاوەکو لە مەجلسی ئەمن و لە UN بڕیاری لەسەر بدەن کۆدەنگی لەسەر دروست بکەن یان فرەدەنگی لەسەر دروست بکەن لەوانەیە لەوە سەرچاوەی گرتبێت چونکە ئەو کاتە وا بوو دەبواە بڕیارێک ئەگەر بۆ بەرژەوەندی غەرب دەربێ دەبایە بڕیارێکی بۆ بەرژەوەندی ڕۆژ ڕۆژهەڵات دەربێ ئەوە یەک دوو مەزلومیەت لەوانەیە لەوە سەرچاوی گربێ هەردوو لامان مەزلوم بووین ئەگەرەوان بگەینێ ئەمەش دەگەینێ یان ئەگەر بێت و مشتەمەعی دەولی حەق ببەخشێ بە فەڵستینیەکان وەکو ملەتێکی مەزلوم دەبی بیبەخشێ بەڵام هەردووچی بەڕای من ئێمە بۆ خۆمان ئەو لێکدانەوەمان بۆ کردووە هیچ بنەمایەکی نییە. زۆر باشە ئەو پەیوەندیانەی ئێستا با بڵێین کە سەرکردایەتی کورد هەیتی لەگەڵ وڵاتانی دراوسێ بە بەراورد لەگەڵ ئەو کێشانەی کە هەیە چۆن ئەبینی بە شێوەیەکی گشتی؟ بڵێ چۆن ئەبینی پەیوەندیەکانی سەرکردایەتی کورد؟ لەگەر وڵاتانی؟ لەگەر وڵاتانی دراوسێ لەگەر ئەو با بڵێین ئەو ناوچەی کە لێیەتی. وەڵاهی بەڕای من تۆزێک ئەو پەیوەندیانەی کە کورد هەیەتی تۆزێک ئاڵۆزە. کورد بەداخەوە تا ئێستاکە لە بازنەی عاتیفە دەرنەچووە زیاتر عاتفیە یعنی عقلانی تەسەڕوف ناکا لە دنیادا یەک مەبدە ئێستا حکوم دەکا مەبدەئی بەرژەوەندیە دەبێ ئیش بۆ بەرژەوەندیەکان بکرێ وڵاتان ئیش بۆ بەرژەوەندی خۆیان دەکەن لە هەنری کسنجەریان پرسی برادێک وەڵا لێرە هەت با ناویشی بێنم عەبدوڕەحمان بێلاف کەسایەتیەکە دەیناسن لە پاش ڕوخانی سەدام حوسێن گوتی من چوم بەشداری دەورەیەکم کرد لە کۆنگرێسی ئەمریکی گوتی هنری کسنجەر گوتی تێیدا محازراتی دەگوتەوە وانەی دەگوتەوە گوتی کە محازرەتەوە وتی چێ پرسیارە گوتی دەستم بڵند کرد گوتی فەرموو گوتی لێم پرسی ملەتی کورد زۆر گلەی لێتان هەیە تو شۆڕشێکت بە ئێمە تێکدا و تاواندەوە گوتی دەمێک دۆشداما هیچی نەگوت دوایی گوتی تۆ لە کوێ گوتم لە هەولێر لە کوردستان گوتی من ئەو کات بەرژەوەندی وڵاتەکەم وای دەویست ئێستاش ئەگەر بمەوە وەزیری دەرەوە بەرژەوەندی وڵاتەکەم ئەوەی بێ هەمان بڕیارم دەبێتن ئێمە ئیش بۆ بەرژەوەندی وتی وڵاتی خۆمان دەکەین کەواتە لێرەدا ئەوان ڕاستگۆن لەگەڵ ئێمە بەڵام کورد دووشتی هەیە لە ڕوویەکەوە لەسەر هەزمی ئەوەی نەکردووە ئەو مەبدەئە کە کار بۆ بەرژەوەندی خۆی بک بەرامبەر بەرژەوەندی وڵاتانی تر دوو عاتفی بووە دۆست و دوژمنیشی بە جوانی لێک نەکردوتەوە هیچ کاتێک ئەوەی دوێنێ دوژمنی بووە لەوانەیە ڕۆژێکی تر بە دۆستی دابنێ هەمووی لەبیر دەکات زاکیرەی کورد ڕێزم منیش کە کوردم وەکو زاکیرەی ماسی وایە ماسی قولابێک فڕە دەدەی کە ئەوەکە دەلەرێتەوە دەڕوا کە دوایی لەرینەوەی نەما هەموو دێنەوە بۆ لای قولابەکە یعنی خۆیان لە بیر دەکەن کە لەوێ شوێنێکی خەتەرە جا لێرەدا کورد لە تەعاملی لەگەر ئێرە زائیدەن گەورەترین ئەوەی کە زیانی لە پلانە ستراتیجیەکانی کورددا بێ بەرامبەر پارە زۆر لاوازە بەڕاستی گەندەڵی حتا ڕیز وزرای ئیسرائیلی وەختی ڕێفراندۆم خۆم گوێم لێ بوو وتی تا ئەوانە خۆیان لە گەندەڵی ڕزگار نەکەن ناتوانن دەوڵەت دروست بکەن کەواتە خۆی گەندەڵی هەموو دنیا ناشارێتەوە هەر ملەتێک ئەگەر بێت و گەندەڵ بێ ناتوانێ مافی چارەی خۆنووسین بەدەست بێنێ. کەواتە ئەو خۆشباوەڕیەی کە وەکو کورد باسیەکەی لە بەرامبەر ئەو دەوڵەتانە، لە بەرامبەر ڕووداو و پێشهاتەکان، سوچەکە بۆ سەرکردایەتی کورد ئەگەڕێتەوە یاخود نەسیجی کوردی وایە خۆشباوەڕە؟ وەڵایی من تەسەور دەکەم کە خۆشم هەر کوردم لەگەڵ ڕێزمدا هیوادارم وانەبێ من بۆ تاکی کوردی دەگەڕێنمەوە لەوانەیە منیش ئەگەر بچمە جێی ئەوانە دوور نییە وەکو ئەوان هەمان پەتا بمگرێتەوە هەمان بیرکردنەوە هەمان هەڵە دووبارە بکەن چونکە بۆ؟ لەبەر ئەوەی دکتۆر مەحمود عوسمان کە لە مقابلەیەکی کۆنیدا دەیان ساڵ پێشتا کە باسی تێکچوونی شۆڕش دەکا دەڵێن ئێمە نەمانزانی ئێمە غەڵەت لە ئێمە بوو ئێمە نەمانتانی حوکمڕانی بکەین خەتای کەس نەبوو دەڵێ ئێمە نەزان بووین نەمانزانی وە دەڵێ ئێ باشە ئێستاکەش تەمەشا دەکەی هەمان شت ئەمە کە ڕیفراندۆمیشمان کرد هەمان شت دواتر داوای لێبوردنمان کرد هەمان شت ئێستاش تەمەشا دەکەین ئێمە نازانین چیمان دەوێ بەدیلمان نییە بەدیلی ڕاستەقینەمان نییە هیچ بەدیلێکمان نییە بۆ هیچ قەیرانێک بەدیلمان نییە یعنی بەڕاستی من تەسەورکە ئەفریقیەکان یعنی پێشان ئێمە بەزەیمان بە ئەفریقیەکان داهاتەوە بەڵام ئەفریقیەکان بە قیادەی نیلسۆن ماندێلا وڵاتیان کردە دیموکراتی وڵاتیان گۆڕی ژیانیان گۆڕی ئێستا ئەوان لە ئێمە دیموکراتی ترن ئەوان لە ئێمە زیاتر ئەوان قوارەیان ئێوان خۆیان ڕزگار کرد لەو جیاکاریە کە بەرامبەریان دەکرا تەمیزی عنسوری هەبوو بە کۆیلە دادەندران ئێمە ئەو کاتی کە ئەوان بە کۆیلە دادەنرا ئێمە هەر ئەسڵەن کۆیلە نەبووینە مە هەر سربەست بووینە بەڵام ئێستا ئێمە هەر هەمومان بووینە کۆیلە ئێمە دەسەڵاتی سیاسی تاکە ئازادەکانی کوردشی کردوتە کۆیلە چۆوەی لێ دەکاتن دەبێ ئیتر ئەوان چ هەنگاوێکی ڕاست باوێن چەوت باوێن دەبێت بە شوێن پێی ئەوان بکەوێ یعنی خەڵکیان ترسنۆک کرد خەڵکیان ئیمتیازی کرد خەڵکیان بێکەرامەت کرد خەڵکیان ترسنۆک کرد خەڵکیان بێ ئیرادە کرد خەرچیان بە معنای کەلیمە کۆیلە کردووە کەواتە داهاتوومان بەڕاستی لە ڕابردوومان زۆر خراپتر دەوێ باشتر نابێ. زۆر باشە لەبەرام باسی ئیسرائیل و پەیوەندیەکان و تا چەند کورد لەناو بەرنامەی ئیسرائیلی و ئەوانەدا هەیە کردمان بەڵام لە بەرامبەریدا ئێستا قوتبێکی تکە هەیە کە شەڕی لەگەڵ ئەکاتن ئەویش ئێرانە پێت وایە پەیوەندیەکانی کورد و ئێران چۆنە ئایا چ شتێک لە بەرنامەی ئێراندا هەیە بۆ ناوچەکە بە گشتی کە ئەو شەڕاکە؟ مەبەستت ئەو ئێرانەی کە ئێستا مەلایەکان حکومڕانی دەکەن بۆ ناوچەکە بەرنمەی چی بێ؟ وەڵاهی نازانم ماوەی بەرنامەکەتان هەیە قسە بکەم؟ بەڵێ. من شتێک بگێڕمەوە. ساڵی 1996 لەگەڵ وەفدێک ئێمە سەردانی ئێرانمان کرد دیدارێکمان لەگەڵ مستەشاری گەورەم ڕاوێژکاری ڕەفسەنجانی کرد کە ڕەئیس جمهوری بوو ئاغای محەممەدیان پێ دەگوت. وەکو چی چوون ئێوە؟ ئێمە چوین وەکی وەفدێکی سیاسی چوین لەگەڵی دیدارمان کرد من یەکێک بووم لەو شاندانە لەوێ تەمەشام کرد باسی ئەوە دەکرێ باسی هاوکاری دەکرێ و تەزامون دەکرێ و بەیەکەوە وا بکەین وا بکەین وا دەکەین بەڵام منیش تەمەشام کردێ جۆری هاوکاریەکان هەمووی عسکەرتاریە خەڵک بنێرن مەشقی پێ دەکەین چەکی دەدەینێت ئەوە بکە منیش گوتم ئاغای محەممەدی گوتم من مامۆستایەکی ئەکادیمیمە لە زانکۆمە هاتیمە ئێرە گوتم من تەمەشا دەکەم هیچ ئەوەیەکی سەقافی تێدا نییە یەعنی باشە ئێوە گوتم هەر هیچ نەبێ هەر هیچ نەبێ بۆ بڵاوکردنەوەی هزری ئیمام خومێنی وەرن لە دەرگای تەزامونی سەقافیەوە وەرنە ژوورەوە پێنج مەقعد ساڵی دابنێن بۆ ماستێر و بۆ دکتۆرا ئێمە قوتابی کورد بنێرینە ئێران لێرەدا کە دراسە دەکا مێشکی جۆش دەدرێ بە ئەفکارەکانی شۆڕش و ئەفکارەکانی ئیمام خومێنی دەیهێنێتەوە بڵاوی دەکاتەوە باشترە لەوەی ئێمە هەر بەس خەڵک بنێرین مشقی سیلاحی پێ بکەن و بێتەوە خەڵک بکوژێ دەزانین چی وەڵام داوە گوتی ناتوانین گوتم بۆ ناتوانن ئێ وڵاتێکی گەورن گوتی ئێمە لەگەڵ 375 حزب و لایەن و شتی سیاسی لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست پەیوەندیمان هەیە گوتی ئەگەر بۆ هەر یەکێک پێنج کەس وەربگرین گوتی ئێمە قوتابی ئێمە کورسی خوێندنی بەدەست ناکەوێ منیش وەڵام داوە گوتم دەزانی تۆ چیت دەوێ وتی چیم دەوێ وتم تۆ دەتەوێ لێرە جەلیکانێک بەنزینمان دەدەیتێ بەدەستێک کە وەرمان گرت چەرخێکیشمان دەدەیتێ دەڵێ کە چوونەوە بە وڵاتی خۆتانی دابکەن و چەرخەکە لێ بدەن گوتم ئەوە ئەوە کا پەیوەندیە گوتم ئێوە دەتانەوێ مە وڵاتی خۆمان گڕ بدەین من وای دەبینم یعنی ئێمە بە تایبەتی کوردستان لە ئەجندای ئێرانی ئیسلامیدا من ئەوەی نابینم کە بەدیهێنانی بەرژەوەندی نەتەوایەتیەکانمان و گرنگەکان و بنەڕەتیەکانی ئێمە بێ بەقەدەر ئەوەی کە بۆ لاوازکردنی ئێمە بێ نەک هەر ئەو لەوانەیە ئەوەی خۆ زمانی شای ئیسلامیەکان نەبوون زمانی شاش یەکێک لەوانە لە مزەکەراتی خۆی باز دەکا عسمەت پاشماغ ئەگە خوێند بێتەوە پیاوێکی ساواک بووە. دەڵێ ئێمە سەرەتای دەستپێکی عیلاقاتمان لەگە بارزانی نەمر لەسەر ئەساسیەوە دەست پێ کرد، گوتمان کە چە بڕنۆی دەدەین ئەوەی لە مەخزەن کەوتووە expire بۆ بەرامبەری ئەوە ئەوەی ئێمە دەمانێ بۆمان بکە. دەڵێ شا گوتی جا دەیکا؟ گوتی ئێرنەی کرد نایدەینێ. یعنی ئەساسی عیلاقاتەکە هەر بەرژەوەندی بووە، لە داهاتووش هەر بەرژەوەند، بەڵام گرینگ ئەوەیە کورد بۆ خۆی بزانێ چۆن ئیش بۆ بەدیهێنانی بەرژەوەندی خۆی دەکا نەبێتە داردەست بۆ ئەم و ئەو. ڕاستی ئەوە گرینگە. زۆر باشە کاک دکتۆر، ئێستا بۆ ئێستا و داهاتوو کورد چ وەکو هاوڵاتیە ئاساییەکەی چ وەکو سەرکردایەتیەکەی بۆ ئێستا و داهاتوو چی بکا باشە؟ ئەو لە مەنتیقەیەکە مەنتیقەیەکی گەرمە تاوان ئێستا ئەوە نزیکەی هەفتەیەکە شەڕ لە نێوان ئەو دوو هێزە سەرەکی هەیە چی بکایانی بۆ ئێستا و داهاتوو؟ پێش هەموو شتێک پێویستە پشت بە گەلی خۆی ببەستێ، دەسەڵاتی سیاسی نەک بە دەرەوە، بە دەرەجەی یەکەم بە گەلی خۆی، دەرەجەی دووەم دەرەوە. و بۆ پشت بەستن بە گەلەوە تەنها بە دروشم و بە قسە نابێ، دەبێ وا بکاتن هەست و سۆزی تاکەکانی گەلی کورد بۆ خۆی ڕابکێشێتەوە کە تۆراوە، ئەویش بەوە دەبێ عەدالەتی ئیجتیماعی دادپەروەری بەرقەرار بێ، ئەو ستەمەی کەوا کراوە لە تاکی کورد ستەمەکان نەهێڵدرێتەوە، برینەکان ساڕێژ بکرێ. ئێستا خۆتان دەزانن جیاکاریەکی زۆر هەیە، هەندێک کەس وەکو قارون دەژین، هەندێک کەسیش نانیان پارەی نانیان نیە نانێکی پێ بکڕن. تەمەشا دەکەی ئێستاکە بە یەک بڕیاری حکوومەت 27 هزار کەس خانشین کرا و فڕێدرایە سەر شەقام و بۆ ماڵەوە، بەڵام هیچ بەدیلێکینە. لەو ڕۆژەوە نزیکەی 1000 کەسێک لەو خانشینانە موچەیان وەرگرتووە، وای تر هیچ موچەیان وەرنەگرتووە، ئیکرامیشیان وەرنەگرتووە. هەرەوە ناوە مشتێکە لە خروارێ. کەواتە دەبێ ئیش بکرێت لەسەر ئەوە. دووەمین قۆناغ ئەوەیە دەبێ هەستی نەتەوایەتی و ئەوانە و کوردایەتی بگەڕێندرێتەوە بۆ تاک. چۆ ئێستا وای لێ هاتووە خەڵکەکە هەستی نەتەوایەتی و هەستبوون بە کوردی بوونی لا کاڵ بۆتەوە، لاواز بووە. دەبێ ئەوانە بکرێتن. ئەوجا ئەگەر ئەوەی کرد، خۆ ئێمە لە جوولەکەکان کەمتر نین. جوولەکان لە هەموو دنیادا ئێستا ژمارەیان ئەو پەڕی 25 ملیۆن کەسە، ناگاتە 30 ملیۆن کەس، بەڵام دەوڵەتیان هەیە. ئێمە لە هەموو کورد بە هەموو پارچەکانی کوردستان نزیکی 60 70 لەوانەیە 80 ملیۆنیش ببین، هەر لێرە نزیک 6 ملیۆنین، بەڵام هیچ قەوارەیەکمان نییە. زۆر باشە کاک دکتۆر، پێت وانیە ناوەندە ئەکادیمییەکان لە هەرێمی کوردستان ئەوانیش با بڵێن کەمتەرخەم بن، بۆ منە وەزعێکی وا دێتە پێش پرۆژەیان هەبی بەرنامەیان هەبی، پێت وانیە کەمتەرخەمییەکە لەوانیش هەبێتن؟ وەڵاهی من بەخۆم ئەندام بووم لە دەستەیەکی ئەکادیمی لە کۆلێژی یاسا، تەمەشا دەکەمێ هەمووی وەکو زنجیرەیەک وایە گرێدراوی یەکتریە. ئەمن بڵێم ئەوان کەمتەرخەمن، لەوانەیە بگەڕێن و بۆ هۆکاری کەمتەرخەمیەکە جیاواز بێت، تۆزێک حەقیان پێ بدرێ. لێرەدا تەسیسی علم کراوە. لە هەموو دنیادا زانکۆکان و منبەرە ئەکادیمیەکان دەبێت سەربەخۆ بن، دەبێت دوور بن لە دەستێوەردانی حزبی و سیاسی تا ئیشی خۆیان بکەن، کاری خۆیان بکەن، زائیدەن دەبێت گوێیان لێ بگیرێ. بەڵام لێرەدا بەداخەوە بنکە ئەکادیمیەکان و زانکۆکان و ئەوانە هەموو دوور نین لە دەستێوەردانی سیاسی. تەنانەت نەک هەر ئەوە، بەڵکو پشتگیریش ناکرێن بۆ ئەوەی بکەونە سەر قاچەکانی خۆیان. ئێمە لێت نەشارمەوە لە ساڵی 2014 کاتێک کە نرخی نەوت دابەزی بۆ 20 دۆلار و داعش هاتوانە هات، لێرە تووشی قەیرانی دارایی بووین، حکوومەتی هەرێم موچەی پێنەدەدرا، چارێگە موچەیەکی دەدا بە ئێمەی مامۆستانی زانکۆ، بەڵام قوتابی ئێمە لە دەسەڵاتی دادوەری بوون 75% موچەیان وەردەگرت. مجاملەی ئەوان دەکرا لەبەر ئەوەی دادوەر بوون، کەچی بە بەکالۆرس دەبێتە دادوەر. ڕێزم بۆ ئەوان، من بەستم تەعن نییە، بەڵام ئێمە پرۆفیسۆرەکەمان 25% وەردەگرت، 25% وەردەگرت، بەشی چی دەکرد؟ ئێستاش لەگەڵدا بێ، ئێستاش دیسان کەم و کوڕی هەیە. باشەوە هۆکارە لەوەی کە ئەتوو لە ناو هەندێک دۆخ و ئەوە کە لەسەر کەسانی ئەکادمی یاخود ناوەندە ئەکادمیەکان هەیە، بەنی لە دۆخی ژیان و گوزەران و بابەتە سیاسیەکان بڕوان پێشنیار بکەن، ئایا ئەوە هۆکارە لەوەی کە ئەوان دەستەوەستان بووینە و هیچیان پێ نەکراوە؟ بەڵێ، دەزانی چۆن ڕوحی ئینتیما لای تاکی کورد بە گشتی نەماوە، لە زمنی ئەوانەش ئەکادیمیەکانیش، یعنی ئینتیما کە بۆ وڵات نەما هیچ ناکرێ، ئینتیما نەما. من لێت نەشارمەوە، من بەخۆم بۆ پرۆفیسۆری کۆمەڵێک توێژینەوەم هەبوو، من دکتۆراکەم بە کوردی تەقدیم کرد، یەکەم دکتۆرا بوو لەسەر ئاستی هەموو دنیا بە زمانی کوردی لە بواری یاسا نەک کوردستان. یعنی شانازیم پێوە دەکرد کە من بتوانم شتێک بکەم کەس نەیکردبێ. دوای چەند تۆژنەوەکم بە کوردی کرد کە تەقدیم کرد بۆ پرۆفیسۆری داوای لێکردم تۆژنەوەکان هەموو بکە عەربی دەبەرەوەی بۆ عەرب دەنێرین. کاکە گوتمەوە تە دەژمێرم 32 پسپۆری کورد هەیە لێرە و لە دنیادا بۆ بۆ کوردەکان نانێرن من بە کوردی تۆژینەوەم بڵاو کردوتەوە بۆ بیکەمە عەربی خۆ من متەرجم نیمە وەرگێڕ نیمە. ئیمێڵم بۆ ڕێی جامیعە نارد ئەو کاتە دکتۆر ئەحمەد زەی ڕێی جامیعە بوو بۆم نارد پشتگوێ خستم پێشنیارەکەم هیچی نەکرد. یعنی ئاخری ناچار بووم تۆژینەوەی ترم بە عەربی کرد و لە گۆڤارەکانی بەحرێن و وڵاتانی عەربی بڵاوم کردەوە هەندێک لە ناوخۆ ئەوجە تەقدیمم کردەوە دواکەوتم بەهۆیەوە ئەوجە هان نادرێ. یەعنی لە ناو خۆمان دژایەتی زمانی کوردی دەکرێ بە شێوەیەکی زۆر ڕێک و پێک. تۆ چۆن دژایەتی ناکرێ؟ دژایەتی دەکرێ چونکە تو توێژینەوە دەکا بە کوردی بەڵام تو بۆ کە تەقدیمی دەکا بۆ ئەوەی پلەی زانستەکەی پێ بەرزکات و دەڵێ بیکە عەرەبی. کابرا مەجبور نییە چی دیکە کەواتە ئەوە بەشێکەوە نمونەیەکە هەستی کوردایەتی بوون زەعیف دەبێ. زۆر سوپاس دەکەین جەنابی پرۆفیسۆر هیوادارین توانی بێتمان ڕاو بۆ چوونەکان بگۆڕینەوە بۆ چوونەکانی بەڕێزت بگەێنین لەسەر ئەو بارودۆخی کە ئێستا لە ناوچەی ڕۆژهڵاتی ناوەڕاست هەیە بە گرنگمان زانی کە قسە لەگەڵ جەنابت بکەین بەڕێزان سوپاس بۆ ئێوەش کە بەرنمەکەمان ئەبین و سوود لە بۆچوونەکانی بەڕێز پرۆفیسۆر دکتۆر کەمال سەعدی وەرەگرن. سوپاستان ئەکەین. زۆر سوپاس بۆ ئێوەش.